بەرەو وەرزی سەرما و بەرەو گۆڕینی وەرزەکان دەچین، ئیتر لەم وەرزە بەدواوە پەتا سەر هەڵئەدات، جۆر ئەنفلۆزای جۆرە و جۆر لە جیهاندا بڵاو دەبێتەوە، تایبەتی لە کاتی سەرمادا لەگەڵ گۆڕینی وەرزەکاندا. لەم کاتانی ساڵدا ئێمە تووشی ئەم حاڵەتە ئەبین، تایبەتی لە ئێستاشدا سەرانسەری جیهاندا دەنگۆیەکەیە. لە هەرێمی کوردستانی چەند ڕۆژێک ئەمە بڵاو بۆتە، دەوترێت کە جۆرە ڤایرۆسێکی نوێ، جۆرە ئەنفلۆنزایەکی نوێ هاوشێوەی کۆرۆنا بڵاو بووەتەوە، گەری هەیە بکاتە هەرێمی کوردستان. جا تاوکو ئێستا یەکلایی نەبووەتە، خود دیاری نییە کە ئەم هەواڵە ڕاستە یاخود نا. ئایا کە ئەم هەواڵە ڕاست بێت، ئەم جۆرە ڤایرۆسی کە بڵاو بۆتەوە هاوشێوەی کۆرۆنا مەترسیدارە. هاوشێوەی کۆرۆنا کاتێکی زۆری دەوێت تاوەکو چارەسەریەک، تاوەکو جۆرە ڤاکسینێکی تایبەت بەخۆی بۆ دروست دەکرێت. ئایا هاوشێوەی کۆرۆنا دەبێتە هۆی کوشتنی ملیۆنان کەس؟ هەڵبەتە ئەم پرسە لەگەڵ زۆر بەڕێز دکتۆر هاوژین، بەڕێزیان پسپۆڕی هەناوین، تاوتوێ دەکەین بزانین تا چەندێک ئەم هەواڵە ڕاستە. دکتۆر سڵاو لێ بێت، بەیانیت باش. بەیانی باش، زۆر سپاس. زۆر بەخێر بێ دکتۆر. خۆشبی، زۆر سپاس. دکتۆر، وەکو لە پێشەکەکەدا ئاماژەم پێ کرد، جۆرە هەواڵێک لە ئێستادا بڵاو بۆتەوە، دەوترێت کە جۆرە ڤایرۆسێکی نوێ هاوشێوەی کۆرۆنا بڵاو بۆتەوە. جا ئەو جۆرە ڤایرۆسە ئایا کۆرۆنایە بەش دیوێکی دیکە خۆی گۆڕیوە، ناوێکی تریان لێناوە، یاخود جۆرێکی سەربەخۆ و مەترسیدارە؟ و با ئەو بپرسین ئایا تا چەندێک ئەمە ڕاستە، جۆرە ڤایرۆسێکی وا لە ئێستادا بوونی هەیە؟ وەڵاهی بە پێی زانیاریەکانی من تا ئێستا لە کوردستان شتی وا وجودی نییە. خۆی ڤایرۆسی کۆرۆنا ڤایرۆسێکی کۆنە، ئەو ڤایرۆسە تەنها لە 2019 دروست نەبوو، بڵاو نەبووەوە. ڤایرۆسی کۆرۆنا چەندین ساڵ پێش ئەوە هەبووە. ساڵانە ئەم ڤایرۆسانە خۆیان گۆڕانکاری لە خۆیانە دروستەکەن، mutation ێک دروستەکەن، بە شێوەیەکی تازە سەر دەرێنەوە. کاتێک کە بە شێوەیەکی تازە سەریان دەرهێنایەوە، هەنێ جار ڤایرۆسەکە ڕەنگە زۆر سادەتر و ئاسانتر ببێ، هەنێ جاریش ڕەنگە ڤایرۆسەکە بە شێوەیەک بێت کە قورستر مرۆڤ تووشی نەخۆشی بکات. سیستمی بەرگری لەشی مرۆڤ زۆرجار ئەو ڤایرۆسە تازەیە ناناسێتەوە، تا فترێکی وێت تاوکو لەگەڵی ڕایەت و وای لێکا کە بەسەریا زاڵ ببێ. بۆیە بڵاوبوونەوەی ڤایرۆسێکی تازە تام دقەیە من ئاگاداری بوونی لە کوردستان نەمبیستووە. لە وڵاتان ڕەنگە ڤایرۆسی کۆرۆناکەی کە لە 2019 2020 بڵاو بۆتەوە، ڕەنگە گۆڕانکاریکی پیا دروست ببێت، ئاسانتر بووبێت، ینی سادەتر بوو بێ نیشانەکانی، بەڵام خێراتر بڵاو ببێتەوە. ڕێکخراوی تەندروستی جیهانی و ڕێکخراوی CDS زۆر هین توێژینەوە ئەکەن لەسەر ئەوەی کە ڤایرۆسەکان جیا ئەکەنەوە، ئەم ڤایرۆسیان ئەمەنە خەڵکی توش کردو، ئەم ڤایرۆسیان ئەمەنە خەڵکی دروست کردووە، بەڵام بە شێوەیەکی گشتی هەمووی لەژێر کۆنترۆڵە، یانی شتێکی تازە نییە کە بەو شێوەیەکە خەڵک بترسێت. دکتۆر، با پرسیار لە کۆرۆنا بکەین. ئێستا کۆرۆنا بە کوێ گەیشتووە؟ هەر ئەو کۆرۆنایە کە پێش یەک دوو ساڵ پێش ئێستا بڵاو بووەوە، یاخود ئێستا کۆرۆنا بە دیوێکی دیکە چەندین ناوی دیکەی هەیە؟ مەترسەکانی کۆرۆنا لە ئێستادا تا چەندێک جێی مەترسیە، تا چەندێک جێی ترسە و چارەسەریەکانیان لەم وەرزەدا کۆرۆنا تا چەندێک تەشەنە ئەکات، تا چەندێک دووبارە حاڵەتەکانی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا زیاد دەکاتەوە؟ بەڵێ، کۆرۆنا هەموو شتێک هەیە، ئەوە نییە بڵێن کۆرۆنا نامێنێ. کۆرۆنا لەگەڵ مرۆڤ ئەمێنێ، بەڵام لەگەڵ مرۆڤ ئێستا خەریکە ئەمن بە هاوڕێ. بۆچی بوون بە هاوڕێ؟ یەکەم، زۆرینەی خەڵک تووشی کۆرۆنا بوو، بەرگریەکی دروست کردووە، کاتێک کە کۆرۆناکە تووشی ئەکاتەوە زۆر بە ئاسانی تی ئەپەڕێنێ. زۆرینەی خەڵک ڤاکسینی لە خۆیە، ئەم ڤاکسینانە وای کردووە کە ئەوەی کە تووشیشی نەبووە نیزامێکی بەرگری هەیە، زوو ڤایرۆسەکە ئەناسێتەوە و زوو لە کۆڵی ئەکاتەوە. بەڵام بڵین کۆرۆنا نامێنێت، کۆرۆنا هەر ئەمێنێت و پێشتریش هەبوو و هەر ئەمێنێ. وەکو چۆن ڤایرۆسی ئەنفلۆنزا هەیە، وەکو چۆن ڤایرۆسی هەڵامەت هەیە، لە سەرەتای سەدەی بیستدا چەندها خەڵکی کوشت، ملیۆنەها خەڵکی لە ئیسپانیا و لە ئەوروپا کوشت. ئێستا ئێمە کە ئیگرین زۆر بە ئاسانی ئەڵین پەتایەکە، هیچ نییە. عینەن شت کۆرۆناش وا هەیە، ئێستا هەیە، بەڵام لە کێیە ڕەنگە ترسناک بێت؟ لەو کەسانی کە نەخۆشیەکی درێژخایەنیان هەیە، ئەو کەسانی کە خۆیان سیەکانیان نەخۆشە، ڕەنگە بەرگەی هەڵامەتێک نەگرێ، بەرگەی ئەنفلۆنزایەک نەگرێ. کاتێک کە تووشی کۆرۆنا بێ ڕەنگە ئەم کەسە ژیانی بکەوێتە مەترسیەوە، یا مناڵێک لە تەمەنێکی بچووکە ڕەنگە ژیانی بکەوێتە مەترسیەوە. بۆیە ئەو کەسی کە کۆرۆناکە ئەگرێت دەری ئەخا ئایا کۆرۆنا مەترسیدارە یا مەترسیدار نییە. کاتە بە پێی وەرزەکان کۆرۆنا مەترسیدار نابێت، دەوترێت لە وەرزی سەرمایە زیاتر خەڵکی معارەزە بۆ ئەوەی کە تووشی ڤایرۆسەکە بێت. ئەوە بەس بۆ پەتا وەرزیەکانە یان بۆ کۆرۆناش ئەوە ڕاستە؟ هەر ڤایرۆسێک، هەر بەکتریایەک، هەر کەڕوویەک، هەر parasite ێک سیفەتێکی هەیە، لە هەنێک کەش و هەوایە. نەشونما ئەکات، لە هەنێک باری شێیەک نەشونما ئەکات، جیاوازە. بۆیە ئەو ڤایرۆسانەی کە تووشی کۆئەندامی هەناسە، ڕێڕەوی سەرەوەی کۆئەندامی هەناسە بن، زیاتر لە وەرزی سەرمایە، لە گۆڕانکاری کەش و هەوایە سەر دەرێنن، یاخود لەو وەختانەی کە باری شێ وشکە کەمە لە هەوایە. دیقەت بەی زۆر جار ئەڵێن کە بارانێ باری ئەم پەتایە نامێنێ، بۆچی؟ ڕێژەی شێ لە هەوایە زیاد ئەکا، ڕەنگە ڤایرۆسەکە هەر بەوە لەناو بچێ. هەر ڤایرۆسە و سیفەتی خۆی هەیە، بۆیە زۆر جار ناتوانین بڵێین کۆرۆنا تەنها لە پاییزا بڵاو ئەبێتەوە، بەڵام ئەو نەخۆشیانەی کە لە کۆرۆنا ئەچن لە پاییزا زۆر بڵاو ئەبنەوە. کاتێک کە زۆر بڵاو ئەبنەوە ئێمە لێمان تێکەڵە بێ، ئایا ئەمە هەڵامەتە، ئایا ئەمە ئەنفلۆنزایە، ئایا ئەمە کۆرۆنایە، و کەسیشمان پشکنینێکی وا ناکەین بڵێن ئایا بزانین کۆرۆنایە یا کۆرۆنا نیە، چونکە ئێستا وەکو جاران نییە پێویست بەوە بکا، مەگەر یەکێک زۆر زۆر suspect ی لێ بکەین بڵێن ئایا ئەم نەخۆشە لە کۆرۆنا ئەچێ با بیچین بۆ فەحسەکان، وەکو جاران نییە هەرچی هاتە نەخۆشخانە ئێمە خێرا بینێرین بۆ فەحسی کۆرۆنا، چونکە پێویست ناکات. ڕاستە دکتۆر، کاتە با پرسیاری ئەوە بکەین لە ئێستادا وەرزی بڵاوبوونەوەی پەتا وەرزیەکان ئەنفلۆنزایە، هەڵامەتە، ئەم جۆرانە چۆن بناسینەوە؟ ئێمە ڕەنگە ئەم شتە بەردەوامی ساڵانە لەگەڵ گۆڕینی وەرزەکاندا ئەو پرسیارە بکەین جیاوازی نێوان پەتا وەرزیەکان و کۆرۆنا چییە، بەڵام بەڕاستی لەم وەرزەدا گرنگە تر بەرەو سەرما چین، خەڵکی تا ئێستا نازانێت کە تووشی پەتای وەرزی بووە، تووشی ئەنفلۆنزا بووە یاخود تووشی کۆرۆنا بووە. ڕاستە وەی پەتای وەرزی بابین وشەکە شیتەڵکەین بۆ دووشت پەتا و وەرزی. پەتا بە معنای شتێک کە لە ڕێژەی خۆی زیاتر بڵاوە بێتەوە، جا نەخۆشی بێ یا هەر شتێکی تر بێ. کاتێک کە شتێک مەسەلەن ئێمە ڕۆژانە 10 نەخۆشیەت بۆ سەردانمان ئەکا کە تووشی نەخۆشی کۆئەندامی هەناسەرەوەی کۆئەندامی هەناسە بووە، کە تووشی هەوکردنی ئەوێ بووە. کاتێک ئەم 10 کەسە لە ماوەی هەفتەیەکە ئەم 10 کەسە ئەبن بە 100 کەس، کەواتە شتێک زیاد لە ڕێژەی خۆی بڵاو بۆتەوە، ئەمە پێوترێ پەتا وەرزیش، یعنی لە وەرزێکی دیاری کراوە. کەواتە پەتای وەرزی یعنی پەتایەکە لە سەرەتای وەرزی پاییزا بڵاو بێتەوە. ئەو ڤایرۆسانە لەم کەشەیە نەشونما ئەکەن. ڤایرۆسی هەڵامەتمان هەیە، ڤایرۆسی ئەنفلۆنزامان هەیە، ڤایرۆسی کۆرۆنامان هەیە، ڤایرۆسەکانی تریشمان هەیە. هەڵامەت زیاتر ئەو کەسە نەخۆشیەکە ئاسانتر ئەگرێت، زیاتر لوتی ئەگیرێت، ڕەنگە کۆکەی لەگەڵا بێ، بەڵام بە ڕێژەیەکی کەم تای لەگەڵایە، یاخود تاکەی زۆر کەمە یان تای لەگەڵا نییە، تەنها هەست بە ماندووبوون ئەکا. ئەمە تەنها ئەتوانرێت بە ئاوخواردنەوەیەکی زۆر یاخود حەسانەوەیەک ئیسراحەتێک نەخۆشەکە خۆی چاک ئەبێتەوە. ئەمە پەتا وەرزیەکە. ئەمە هەڵامەت. هەڵامەت. هەمویان ئەتوانین پێ بڵێین پەتای وەرزی، بەڵام پەتای وەرزی چییە؟ هەڵامەتە، ئەنفلۆنزایە، هەوکردنی کۆئەندامی هەناسەیە بە ڤایرۆسەکانی تر، ڕەنگە هەنێجا حساسیەتیشی تێکەڵ ببێ. ئەمە کەسێکی خۆی حساسیەتی هەیە بە بۆنی دەنکە هەڵاڵە، بە جەوی پاییز، سیرەکەی دایمە پشمێت، دایمە هینی کۆکەی هەیە، هەر بە پەتای وەرزی ڕەنگە تێکەڵ ببێ لەگەڵ یا، بەڵام ئەمە حساسیەتە. ئەمە کەسەکە هەوکردنی توش نەبووە، ئەمە بەرگری لەشی دژی ئەو دەنکۆڵە هەڵاڵانە یاخود دژی ئەو جەوە ئەو کاردانەوەیە دروست ئەک. بەڵام لە ئەنفلۆنزا، ئەنفلۆنزا جیاوازە. ئەنفلۆنزا کەسەکە شەکەتەکە، ماندووی ئەک، وای لێ ئەک نەتوانێت بچێتەوە بۆ ئیش و کارەکەی، تووشی تایەکی ئەکات تاکە ئەزیەتی ئەیات، پێویستی بەوەیە بە ئیجباری لە ماڵەوە بۆی بکەوێ، پێویستی بەوەیە دەرمانی دژی تا بەکاربێنێ و زۆرترین ئیسراحەت بکە و ئەنفلۆنزا ماک بەجێ ئەهێڵێ. ئەنفلۆنزا ڕەنگە دوایی بێتە هەوکردنی سیەکان، ڕەنگە بێتە هۆی هەوکردنی مێشک، بەڵام هەڵامەت ئەو ماکانە بەجێ نایڵێ. هەڵامەت کۆرسێکی هەیە ڤایرۆسەکە زۆر بە سادەی نەخۆشەکە توش ئەکات و دوای فترێک چاکە بێت. هەردووکیان لە چیەوە توش دەبن دکتۆر؟ هەردووکیان لە هەواوە توش ئەبن. مەسەلەن کاتێک کە کەسێک تووشی نەخۆشیەک ئەبێ، ئێمە ئەبێ هەوڵ بین ئەمە لە ناو خەڵکا بڵاوکەینەوە. چی بڵاوکەینەوە؟ کێ پێویستە خۆی بپارێزە لە نەخۆشیەکە؟ ئەو کەسێک کە نەخۆش نییە یا ئەو کەسێک کە نەخۆش کەوتووە؟ ئەو کەسێک کە نەخۆش کەوتووە ئەبێ ئەو idea یە، ئەو بیری لا دروست ببێ کە هەوڵ بە خەڵکی تر توش نەکا. بەچی؟ بە تەنها بە بەستنی ماسکێک. ئێمە جاران ئەچوینە دەرەوە سەیرمان کرد هەموو خەڵک ماسکی پێوەیە. بێگومان سەرەتای کۆرۆنا بە تایبەتی. سەرەتای بەس ئێستا کێ ماسک ببەستێ باشە؟ ئەو ماسک ببەستێ کە هەڵامەتی گرتووە، ئەو ماسک ببەستێ کە ئەنفلۆنزای گرتووە، بۆ بیبەستێ بۆی دوور پشتەکەی توش نەکا. چونکە لە ئەنجامی ئەوەی کە ئەو کەسە کۆکی، کە ئەو کەسە پژمی، ڤایرۆسەکە ئەچێتەوە ناو هەوا. کاتێک کە لە دووریەکی گونجاوە لە کەسی بەرامبەر ئابێ، کەسی بەرامبەر ئەو هەوایە هەڵەمژێ تووشی نەخۆشیەکە بێ. کەواتە لە ئەنجامی هەڵمژینی هەوایەک کە باشە دکتۆر، بەس لە ئەنجامی ئەو هەوایە بڵاو تووشی نەخۆشیەکە ئەبن. زۆر جار لە کاتی تایبەتی ئەم وەرزەیە کە جەو ئەگۆڕێتەوە، جەو سار دەبێت، بە هەمان شێواز دەڵێن لە سەرماوە تووش بوو، یان خو سەرما بوو هەڵامەتی شێت، یاخۆ بە شێوازێک لە شێوازەکان ئەنفلۆزا شێتی. ئەمە چۆنە؟ وەکو باسم کرد ڤایرۆسەکە لە کەشی ساردا، لەو کەش لە کەشێکا دروست ئەبێ کە سەرما بێ، ڤایرۆسەکە لە هەوایە. خۆی دروست بووە کاتێک کە تۆ ئەچیت ئەو هەوای هەڵەمەژی تووشت ئەبێ و کاتێکیش کە ڕەنگە سیستەمی بەرگری لەش لە ئەنجامی بەرکەوتنی سەرمایە ڕەنگە داببەزێت ئاسانتر کەسەکە تووشی نەخۆشی بکات ڕەنگە هۆکارەکە بێ ئەینا سەرما بە تەنیا خۆی نەخۆشیەکە دروست ناکە یان گەرما بە تەنیا خۆی نەخۆشیەکە دروست ناکە بەس یاریدە دەرە کارلێکێکی یاریدە دەرە بۆ بڵاوبوونەوەی نەخۆشیەکە. بەڵێ کاتە دکتۆر مەرج نییە یعنی تەنها لە هەوا بڵاو بێتەوە ئەوەش هەیە کە لە سەرمابوونیشەوە بە هەمان شێواز ئەوە ئەبێت لە سەرمابوونیشەوە هەر تووشی نەخۆشەکە توش ئەبێت. سەرما مەبەستم لەوەیە ینی سەرماکە خۆی نەخۆشیەکە توش ناکە بەس کارتێکەرێکی یاریدەدەرە بۆ بڵاوبوونەوەی نەخۆشیەکە. ئەگینا بڵێن کە بەس سەرما خۆی نەخۆشەکە دروستکات جیاوازەکانی کۆرۆنا لەگەڵ ئەنفلۆنزا و هەڵامەت چیە دکتۆر؟ لە ماوەکانی ڕابردووشە زۆر زۆر باس لەمە ئەکرا کە جیاکردنەوەی کۆرۆنا لەگەڵ ئەم جۆر نەخۆشیانە قورسە زۆر بەوەی کە نیشانەکانیان لەیەک ئەچێ بۆی کە هەردووکیان ئەنفلۆنزایە بەوەی کە زۆرینەی ئەو ماکانی کە ئەنفلۆنزا جێهێڵێ هەمان ئەو ماکانێکە کۆرۆنا زۆربەی کات جێهێڵێ چۆن ئێمە ئەم دوو نەخۆشیە لێک جیا بکەینەوە؟ توان بڵێم ئەنفلۆنزا و کۆرۆنا زۆر بە زەحمەت لێکتری جیابنەوە کۆرۆنا و هەڵامەت ئاسانە وەکو باسم کرد هەڵامەت نەخۆشیەکی سادەیە زۆر بە ئاسانی کەسەکە تووشی ئەبێت و زۆر بە ئاسانیش تێ ئەپەڕێنێ بەڵام کۆرۆنا وانە کۆرۆنا و ئەنفلۆنزا زۆر لەیەکەچن پێویستە فەحسیان بۆ بکرێ بەڵام ئێستا پێویست بەو فەحسە ناکە ئەو کۆرۆنایی کە ئێستا بڵاوە بۆی ئەوەی کە سیستەمی بەرگری لەشی مرۆڤەکان بەهێزە ئەتوانێت زوو لە ناوی بەرێت بەڵام ئەگەر بێت و ئەم کۆرۆنایە خۆی mutation بک ڤایرۆسەکە ڤایرۆسەکە گۆڕانکاری لە خۆیان بکە بە شێوەیەکی تازە دەرکەوێت کە سیستەمی بەرگری لەشی مرۆڤ نەیناسێتەوە ئەو کاتە ڕەنگە وەکو ساڵی 2019 2020 خەتەری دروست بکە بەڵام زۆر جار نەخۆشی ئەم نەخۆشیانی کە درمن کە نەخۆشیەکی پەتان کە بڵاو بنەوە خەتەرێتێکی لەوایە نییە کە نەخۆشیەکە نیشانەکانی قورس بێ خەتەرێتێکی لەوایە کە نەخۆشیەکە نیشانەکانی سادە بێ بۆچی چونکە کاتێکە نیشانەکانی سادەیە خەڵکێکی زۆر تووشی ئەبێ بە بێوی بیزانێ بە ئاسانی هەستی پێگا ئەم کەسانە کە ئەچنە لای ئەو کەسانی کە خەتەرە تووشیان ببێ بۆیان تووشەکەن بۆیە خەڵکێکی زۆر شتێکیش هەبوو ئەو کاتە دەیانوت هەیە گوازراوەیە هەیە توش بووە بەڵێ ئەوانەی کە توش بوون ئەوان زۆر قورسە حاڵەتەکانیان ئەوەی کە گواز بەرکەوتە و توش بوو ئەوە هەبوو دکتۆر. بڵێ جیاوازی چی بوو؟ بەڵێ لە نەخۆشی درما لە نەخۆشیانەی کە بڵاوبنەوە ئێمە هەنێک کەسمان هەیە carrier ە carrier یعنی چی یعنی ئەم کەسە نەخۆشیەکەی هەڵگرتووە بەڵام هێشتا نیشانەکانی تیا دەرنەکەوتووە ڕەنگە نیشانەکانی تیا دەرکەوێ ڕەنگیشە هەر دەرنەکەوێ بەڵام ئەم کەسە ئەتوانێت خەڵکی تر توشکا ئەمانە بەرکەوتون بەڵام بەرکەوتوش بەرشێوەیەکی تر ئەمە ڕەنگە بەر کەسێک کەوتووە کە نەخۆشیەکەی گرتووە بەڵام هێشتاکو نیشانەکانی تیا دەرنەکەوتووە احتیمالە تیا دەرکەوێ احتیمال تیا دەرنەکەوێ بەس کەسی تووشبوو نەخۆشیەکەی گرتووە چاوەڕێ ئەکا نەخۆشیەکە تێپەڕێنێ ئینجا ئایا نەخۆشیەکەی لەسەر قورسە بێ یا لەسەری قورس لەر نەبێ. حاڵتێکە دکتۆر باشترین چارەسەرەکان بۆ ئەوە چییە وا کۆرۆنا پێویستە عیلاج کرێ پێویستە کە بە دوایە بچی بەڵام بۆ پەتا وەرزیەکان زۆر کەس هەیە ئەڵێت دەرزی با بەکاربێن یاخود ئەڵێ بە شێوازێکی سروشتی من خۆ خۆم چاکەکەمەوە باشترین ڕێگا بۆ چارەسەرکردنی پەتا وەرزیەکان ئەنفلۆنزا چییە؟ بەڵێ باشترین ڕێگا بۆ چارەسەرکردنی هەڵامەت پەتای وەرزی کە ئەوانەی کە ئاسانە بریتە لە ئیسراحەت ئەگەر کەسەکە بتوانێت ئیسراحەت کات بڕێکی زۆر شلەمەنی بخواتەوە ڤیتامین سی بخواتەوە ڕەنگە دەرمانی پێویست نەبێت بەڵام پێویستە نەخۆشەکە تەحملی نەخۆشیەکەی بکە زۆر جار ئێمە کاتێک کە تووشی نەخۆشیەکی ئەو نەخۆشیانە ئەبین تەحملی ناکە کەسەکە ئەوێ لە زووترین وەختان چاک بێتەوە ئەمە زەحمەتە نە لێرە نە لە هیچ شوێنێکی تر ئەمە دروست نابێت پێویستە کۆرسی ئەو ڤایرۆسە خۆی تەواو ببێت بەڵام کاتێک کە کەسەکە تووشی ئەنفلۆنزا ئەبێت پێویستە دەرمان بەکاربێنێ دەرمانەکان بریتە لە دەرمانی دژی تا کە دەرمانی پاراستۆڵە و لەگەڵ دەرمانی ئەو دەرمانانی کەوا ئەک کە کۆکەکە کەم بێتەوە ئەو دەرمانانی کە حساسیەتەکان کەمەکاتەوە کەواکە نیشانەکان کەم بێتەوە. ئێمە دکتۆر ئێستا زۆر زۆر باوە تەرزی تێکەڵەکە ئەو خەڵک زۆر زۆر بەکاری ئێنێت ئەو باشە؟ ئەو شتێکی زۆر خراپە. خراپە. بەڵێ شتێکی زۆر خراپە. بۆچی خراپە؟ ئەو دەرزی تێکەڵەیە بریتە لە دوو دەرمان کە تێکەڵ کراوە. یەکەم ئەو دەرمانە ئەگەر خۆی پێویست بکرایە تێکەڵ بکرایە هەر لە شەریکەی کە دروستی کردووە بە تێکەڵی دروستی ئەگەر. کەواتە تێکەڵکردنی ئەو دوو دەرمانە شتێکی ناڕاستە. ئەمە یەک. دووەم ئەو دوو دەرمانە هەنێک دەرمانێکیان بریتە لە دەرمانی دژی ئازار یان دژی تا کە ڤڵتارینە یاخود لە شێوەکانی تری ڤڵتارینە. کە کەسەکە ئەتوانێت بە حەب بەکاری بێنێ لەگەڵ دەرمانێکی تریان دەرمانەکە ستیرۆیدە دەرمانی ستیرۆید دەرمانێکی زۆر چاکە بۆ لابردنی نیشانەی نەخۆشیەکان بەڵام یەک کۆمەڵ مزعفاتی هەیە کە ڕەنگە کەسەکە تووشی زەخت بکە کەسێکە تووشی شەکرە بکە کەسەکە تووشی ئەنواع وەشکاڵ نەخۆشی بکە کە زۆر کەس هەیە ئێستا لەم کوردستانە تووشی نەخۆشی شەکرە بووە لە ئەنجامی زۆر بەکارهێنانی دەرزی تێکەڵەوە. زۆر سپاس بۆ دکتۆر هاوژین فازڵ پسپۆڕی نەخۆشی هەناوی زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوونت دکتۆر. سەرچاو.